بەهۆی بەرزبوونەوەی پلەکانی گەرما خەڵکی دانیشتوانی بەریتانیا گەشت دەکات بۆ کەنارداریەکان و لە کەشێکی ئارامدا پشۆکانی هاوین بەسەر دەبن. منیش وەکو گەشتیارێک هاتووم بۆ لاندۆ کە یەکێکە لە جوانترین شارۆچکە کەنارئاوییەکانی بەریتانیا و ساڵانە دەیان هەزار گەشتیار ڕووی تێدەکات بەهۆی ئەو تایبەتمەندیانەی کە هەیەتی لە دیمەنی جوان و سەرنجڕاکێش. لانتۆ شارۆچکەیەکی بچووکە، ژمارەی دانیشتوانەکەی لە ئێستادا 20,000 کەسە و 194مین شاری بەریتانیایە، کەوتۆتە بەشی وێڵسەوە کە سەر بە شانشینی یەگرتووە. خەڵکی ناوچەکە زیاتر ئەو کەسانن کە چوونەتە تەمەنەوە و یاخود پارەدارەکان کە لە زۆربەی وڵاتانی جیهانەوە کۆچیان کردووە بۆ بەریتانیا و لەم شارۆچکە دڵگیرەدا ماڵی دووەمیان دروست کردووە بۆ بەسەربردنی ژیانێک دوو لە قەرەباڵخی و پیسەی ژنگی شارەکان. هەروەکو زۆربەی لادێ و شارۆچکەکانی کەی بەشەکانی تری بەریتانیا ئێرەش پشتی بە گەشت و گوزار بەستووە. لە هاویندا بە تایبەتی دوکانەکانی ساردەمەنی داهاتێکی گەورەیان دەبێت ساڵانە و یەکێکە لە هەرە کارە سەرکەوتووەکانی شارەکە کە بە کەنارداریەکە تێیە پەڕی چەردین خواردن و خواردنەوە و ڕێستۆرانی تایە، بەڵام باشترین شتەوەیە کە خواردن بێن لە ماڵەوە بۆ ئێرە لەگەڵ خۆتانە، چونکەم ئەو خواردنانی ئێرە هیچی حەڵاڵ نین و خواردنی ئێرەشی چی تامی ئەوە ناهەکە لە ماڵەوە خۆ خواردنێکی خۆش دروست کردووێ هێنابێتە بۆ ئێرە لێرە لە قەراقی ئەم ئاوا بیخۆین. ئێرە چکن چیپسە ئەخۆتەر خواردنێکی کە ئینگلیزە ئاسانەوە ئێمە هەر نایخۆین ماگەر مناڵەکان وانی کە لێرە لەدایک بوون. بە تایبەتی لە وەرزی هاویندا چەندین شوێنی سەرنجڕاکێشی تێدایە بۆ گەشتیاران کە سەردانی بکەن. یەکێک لەوانە کەنارداریەکەیە کە بە درێژترین ڕێگای کەناراوی دادەنرێت لە بەریتانیادا. جێگای زۆربەی گەنج ئاشقەکانە بە تایبەت ئەوانەی کە زۆریان پێ و کەمی دەرەخن. لەم ڕێگایەدا ئەوەی نەوتراوە بۆ یەکی باسەکەن. کەنارەکە کراوە بە دوو بەشی جیاوازەوە و یەکەمیان شوێنی ئەو کەسانەیە کە حەزیان بە کەناراوی لمیە و تێیدا گەورە و بچووک خەریکی یاریکردن و کات بەسەربردن تێیدا. بە تایبەت منداڵان دروستکردنی قەڵالمین یەکەمین کارە دەیکەن کە ڕوو دەکەنە ئێرە. هەتا بە کەناری دەریاکە تێپەڕ ویشتی جوان و سەر و سەمەرە ئەبین. لێرە ئەمەس بەحەیان کردوتەوە بۆ خزمەتگوزاری ئەو مناڵانی کە دایک و باوکیان حەز ناکەن بیامەدە ناو ئاوی دەریاکە. جا ئایا قوڵە یاخو سارد یاخو هەشتێکی کێب هەر هۆکارێک بێت لێرە ئەتوانن شوێنێکی زۆر زۆر تایبەتە بۆ مناڵان کە تەنها پێم وابێ 50 سانتیمە یاخو 30 سانتیمێکە لە هەنێ شوێنە لەوێ ئەوە نەیە قوڵایەکەی مناڵان توانن بە ئازادی مەلی تیا بکەن و دایک و باوکانیشان لە نزیکەوە چاویان لێیان بێت. شوێنی گەشتیاری ئەم بۆتانی کە لە دوامەوەیان بەلەمانە هەمیان هێنە ئێرە ئەو خەڵکانی کە لێرە سەریان گرتەوە باریانەکەن بن بە دەوروپشتی ئەم جەزیرەیە لێرەیان خولێنەوە یانێنەوە بۆ ئێرە دوان نیکیکان خاوی کێکشانە سەریان پێ. بەشی دووەمیان جیاوازە لە باتی لێم بەردەڵانە و زیاتر بە تەمەنەکان تێیدا ڕووبەڕووی دەریاکەدا دەنیشێن بۆ کات بەسەربردن و بیر لە ڕۆژە خۆش و ناخۆشەکانی ژیانیان دەکەنەوە. لە ڕووی زانستیشەوە دانیشتن بەرەو ڕووی دەریا دەرونی مرۆڤ ئارام دەکاتەوە و دەبێتە هۆی کەمکردنەوەی سترێسی ڕۆژانە. کە بە قەراخی دەریاکەدا تێدەپەڕیت
چاود به چندین دوکان و بار و چشخانه دکوه لگل شوین یاری کردنی مندالان بلام ایره هیچ خواردنی که حلالی لیه نیه بوی پیویسته او کسانی که به نیازی گش کردن خواردن لگل خوینده بین حتا بگرید شتی جوان و سنج راکش دبینی لکنه دریا کده تلفریکه کان کچن خلقی دوره لکناری دریا کوه بوه تا جیگای سرنجی گشتیاران و با اسمانی شاروشکه کده گشتیاران دا گررنو دیمنه جوانکانی سروشی نوچکه آن پی نشانده ده.